سڵاوتان لێم بێت خوێندکارانی عزیزی پۆلی 12 هاتینەوە خزمەتتان بۆ پێشکەشکردنی وانەی پێنجەمی زنجیرەی دوورگەی گەنجینە ئیپسۆد 5 وانەی پێنجەم یاخود زنجیرەی پێنجەم. We arrive at the island. ئەگەینە دوورگەکە. Island واتە دوورگە. How my adventure on shore began. چۆن سەرکێشیەکەم لە کەناری دەریا دەستی پێکرد. On shore واتە لە کەناری دەریا. I didn't like the look of Treasure Island. حەزم لە دیمەن و شێوەی دوورگەی گەنجینە نەبوو. With some difficulty بە سەختیەکی زۆرەوە we brought the ship into a safe but narrow passage of water between Treasure Island and the nearby Skeleton Island. بە زەحمەتێکی زۆرەوە بە سەختیەکی زۆرەوە we brought the ship into a safe but narrow passage of water. بە سەختیەکی زۆرەوە کەشتیەکەمان بردە ڕێڕەوێکی سەلامەتی ئاوی بەڵام تەستێک بوو کە لە نێوان دوورگەی گەنجینە و دوورگەی سکیلتنا بوو کە دوورگەی سکیلتنیش لەو نزیکانە بوو. And we dropped the anchor. ڕاگیرکەرەکەشمان خستە ئاوەکەوە. ڕاگیرکەرە و شتە سێسەرەیە کە لە ئاسن دروستکراوە بە کەشتیە کۆنەکانەوە ئەیان خستە ناو ئاوەکە بۆی کەشتیەکە دوور نەکەوێتەوە و شەپۆلغاڵگەڵ خۆی نەیبە. The trees came down to the shore. درەختەکان تاوەکو کەناری دەریا کە هاتبوونە خوارەوە. There was a swamp with 2 little fresh water rivers running out into it. زەلکاوێکیشی لێبوو کە دوو ڕووباری بچووکی ئاو سازگار بە خۆڕ ئەچوونە ناویەوە. They smelt of dead wet leaves. کەشوهەوا بۆنی ئەو درەختە زەردبوانەی لێدەهات کە ئاو یاخود باران تەڕی کردبوون. ها کاتێک گەڵا ئاوەرەیە زەرد دەبێ بەڵام باران تەڕیەکە دێت لێرە بەمانای ئەو گەڵا وەری و گەڵا زەردانێت نەوەکو مردوو. As soon as we arrived at the island, کاتێک گەشتینە دوورگەکە, most of the crew lay around on the deck grumbling together. زۆربەی تاقمەکە لەسەر کەشتیەکە لێی بڵاوبوونەوە و grumbling together واتە هەر بۆڵەبۆڵیان هات بەیەکە و لەبەر لێەوە قسەیان نەکرد و ئەم شتانە. Orders were followed slowly and carelessly. دوا بەدوای ئەوە بە هێواشی و بە بێباکی فەرمانەکان دوا بەدوای یەکە هاتن. And mutiny یاخیبوون it was clear. یاخیبوونیش and mutiny واتە یاخیبوون it was clear. ڕوون was hanging over us like a big black cloud. وەکو هەورێکی ڕەشی گەورە بەسەر سەرمانەوە بوو. لە ئانووساتا بوو و یاخیبوون و جیابوونەوەی ڕووبات. We decided to have a meeting in the cabin. بڕیارماننا لە کابینەکەیە لە شوێنی چێژدێنانەکەیە کۆبوونەوەیەک بکەین. Said the captain. Captain وتی Sir, قوربان. Things are becoming very difficult. شتەکان بەرەبەرە سەخت دەبن. And there is only one man who can help us. یەک کەسێ بتوانێت یارمەتیمان بات. And who is that? Asked the squire. Squire پرسی who is that? ئەو کەسە کێیە؟ Replied the captain. Captain لە وەڵامە وتی Silver, sir. Silver قوربان. He is as worried as us. بە ئەوش بەڕادە ئێمە نیگەرانە. And he is trying to hide what's happening. هەوڵەیە ئەوە بشارێتەوە کە خەریکە ڕۆیە. As soon as he can, ئەگەر بە زووترین کات بتوانێت he will talk to his men قسە لە قوڵپیاوەکان یەکات و and tell them to work hard پێیان ئەڵێ زۆر خۆیان ماندوو بکەن و and keep quiet بێدەنگیشی لێ بکەن. Let's give the men an afternoon on the island. بام دوانیوە ڕۆیە لە پیاوەکان بگەڕێین و وازیان لێ بێنین وخۆیان لەسەر دوورگەکە بڵاو بنەوە. Provide that most of them go ashore with silver. ئەمە دڵنیاین لەوەی کە زۆربەیان لەگەڵ سیلڤەر ئەچن بۆ کەناری دەریاکە. You will see. ئەشی بینیت.
He will bring them back as quietly as a sheep. بە بێدەنگی وەکو مەڕ ئەیانهێنێتەوە. And so it was decided. بۆیە بەو شێوەیە بڕیاردرا. The squire, the doctor, the captain, myself, 3 other good men, the squire, دکتۆر, captain, خۆم و 3 پیاوی باش و and about a third of the crew were going to stay on board the Hispaniola. سکوایە، دکتۆر، کاپتن، خۆم، 3 پیاوی باش و نزیکەی 1 لەسەر 3 تاقمەکە بەنیاز بووین لەسەر هیسپانیۆلا بمێنینەوە. Meanwhile, لە کاتێکە the other 13 men 13 پیاوەکەی تر including Silver بە سیلڤەریشەوە excitedly بەو پەڕی جۆش و خرۆش و پەرۆشیەوە started to climb into the small boats. دەستیان بە چوونە ناو بەلەمە بچووکان کرد. It was then that I had the first of the mad ideas that helped so much to save our lives. لەو کاتەیە بوو کە یەکەم بیرۆکەی شێتانە بە خەیاڵما هات و یارمەتێکی زۆریان کە ژەرمان ڕزگار بکات. With so few men on board, I was not needed on the ship. لەبەرەوەی چەند پیاوێکی زۆر کەمی لێما بوو سەر کەشتیەکە، من هیچ پێویست نەبووم لەسەر کەشتیەکە، پێویستە بە من نەبوو. In a second, لە چرکەیەکە، لە چاوتروکانێکە I had climbed down over the side. بەلایەکی کەشتیەکە هاتمە خوارەوە. And quietly dropped down into the bottom of the nearest boat. بە بێدەنگی چوومە بەشی خوارەوەی نزیکترین بەلەم. I thought no one had seen me. پێم وا بوو کە هیچ کەسێک منی نەبینیوە. However, هەرچەندە Silver, who was in the other boat, Silver کە لە بەلەمەکەی ترا بوو, called out, بانگی کرد, to know if it was me, تا بزانێ ئاخۆ من بووم. I said that it was. منیش وتم کە من بووم. And I wondered, منیش لە خەیاڵی خۆمە بیرم لەوە کردەوە, whether ئاخۆ perhaps ڕەنگە I should have stayed on board the ship. منیش لە خەیاڵی خۆمە بیرم لەوە کردەوە کە ڕەنگە پێویستی بکردایە لەسەر کەشتیەکە بمێنمەوە. When our boat reached the beach, کاتێک بەلەمەکمان گەشتە کەناری دەریا, I jumped out. بە بازێک خۆمەڵایە دەرەوە. And ran into the trees. ڕاکردن چوومە ناو چیەوە؟ چوومە ناو درەختەکانەوە. Not long after that. زۆری نەبرد. I heard Long John Silver shouting after me. گوێم لێ بوو Long John Silver بە دوامە هاواریە کرد. Jim! Jim! But I did not stop. هاواری کرد Jim! Jim! بەڵام نەوەستام. I ran and ran until I could run no more. هەڕام کرد و ڕام کرد تا ئیتر توانم نەمەتوانی چیتر ڕابکەم. The first shot. یەکەم تەقەکردن. I was happy that I had avoided Long John. خۆشحاڵ بووم کە Long John Silver نەجاتم بوو and I began to relax. خەریک بوو وردە وردەی ئیسراحەتمان کرد. Then after I had continued walking through the woods for some time, دوای ئەوەی بەردەوام بووم لە ڕێکردن بەنێو درەختەکاندا for some time بۆ ماوەیەک, I suddenly heard voices. لە ناکاو گوێم لە چەند دەنگێک بوو. The voices grew louder and nearer. دەنگەکان زیاتر و زیاتر نزیکتر و بەرزتر و نزیکترە بوونەوە. And I hid behind a tree. منیش خۆم لە پشت درەختێکەوە شاردەوە. I thought that I should try to listen to the conversation. لە خەیاڵی خۆما وتم وا باشترە کە گوێ بۆ گفتوگۆکەیان بگرم. So I quietly moved closer through the trees. بۆیە بەنێو درەختەکانە بە بێدەنگی نزیکتر بوومەوە لێیان. At last لە کۆتاییە I looked down a little hill towards an open area of swamp. لە کۆتاییە سەیری خوارەوەم کرد بۆ ئەو گردە بچووکەی کە بەرەو ناوچەیەکی کراوەی زۆرکاوەکانە ئەیڕوانی.
ئاوەک لە وێنەکانە دیارە ئەمە جیمە، ئەمەش لۆنگ جۆن سیلڤەرە، ئەمەش کارکتەرێکی ترە. ئێستا باسیەکەین. And I saw Long John Silver and one of the crew. Long John Silver و کەسایەتێکی ترینە و تاقمەکەم بینی. ئەو تاقمەی کە شتێکە بەڕێوا بن. Mate, brother. Silver was saying. Silverم قسانەیە کرد. It's because I like you. لەبەر ئەوەیە کە تۆم بەدڵە. یعنی تۆم خۆشەوێ. If I hadn't liked you from the start, ئەگەر لە سەرتاو تۆم بەدڵ نەبووایە, do you think I'd be warning you now? پێت وایە کە ئێستا ئاگادارمە کردیتەوە؟ It's all finished. هەموو شتێک تەواو بووە. And you can't do anything to change things. هیچ شتێک لە دەست نایە، ناتوانین هیچ شتێک بکەی بۆ ئەو شتەکان بگۆڕیت. I am trying to save you. هەوڵێم ڕزگارێ بکەم. Join with us, Tom. وەرە ڕیزی ئێمەوە. Tom said the other man. پیاوەکەی تر وتی. Silver. وتی Silver. You are old and you are honest. تۆ بەتەمەنیت. بەڕازگۆشیت. And you have got money. پارەشە پێیە. And you are brave. ئازاشیت. And you are telling me you would join those men? پێشمەڵەی بچمە ڕیزی ئەو پیاوانەوە؟ Not you. تۆ نا. I prefer to lose my hand than turn against my duty. پێم باشترە دەستێکم لێ بێتەوە وەک دژایەتی ئەرکەکەی خۆم بکەم. Suddenly, from far away there was a loud cry of hunger. لە ناکاو لە دوورەوە هاوارێکی بەرزی پڕ لە تووڕەی هات. Then a horrible long scream. دواتر قیژەیەکی دوور و درێژی ناخۆش. It was a death cry. هاواری مەرگ بوو. And the sound of it would not leave my head. ئەو دەنگە هەرگیز لە خەیاڵم دەرناچێت. What was that? ئەوە چی بوو? said Tom, shaking with fear. تۆم کە لە ترسا لەرزی وتی ئەوە چی بوو؟ Silver quietly smiling. Silver بەبێ دەنگ بزەیەکی کرد و وتی ئەها that must have been Alan. بەدڵنیایەوە ئالانە. cried Tom. تۆم هاواری کرد. Alan? God rest his soul. خوای گەورە ڕۆحی ئاسوودە دەکا، خوای گەورە لێی خۆش بێت. He was a true seaman. دەریاوانێکی ڕاستەقینە بوو. You have killed Alan. تۆ ئالانە کوشت. Have you? وایە؟ Kill me too. If you can. ئەگەر ئەتوانی منیش بکوژە. And with that, لەگەڵ ئەو قسەیە, this brave man turned. ئەم پیاوازایە ڕووی وەرگێڕا و ئانوەکتەوەی ڕۆی. ڕووی وەرگێڕا و ڕۆیشت. With a cry بە هاوارێکەوە, Silver threw his crutch with all his strength. Silver بە هەموو توانای خۆی داشەخەکەی تێگرت. It hit him hard in the middle of his back. بە توندی بەر ناوەڕاستی پشتی کەوت. He fell down, کەوتە سەر زەویەکە, and in a moment, لە ماوەیەکی زۆر کەمان بە چاوتورکانێک وەک بڵێ, Silver had jumped on top of him. Silver خۆی هەڵایە سەری و and had killed him with a knife. بە چەقۆیەک کوشتی. Then I saw Silver slowly cleaning the blood from his knife on some grass. دواتر بینیم Silver بە هێواشی خوێنی سەر چەقۆکەی بە ژووگیاکە ئەسڕی. He took out a whistle. پیکەیەکی دەرهێنا و and blew it several times. چەند جارێک فوی پیاگرت. I didn't know what this meant. بەڵام نەمەزانی ئەمە بە چمانایەکات. من بەستی چی بوو لە فیکێ. But guessed, بەڵام مەزەندەیەوەم کرد وان بە خەیاڵە هات that moment would be coming. کە پیاوی زیاتر بەڕێوەن و دێن بۆ ئێرە. I began to move away as quickly and as quietly as I could. دەستم بەوە کرد تا بۆم بکرێ بە خێرایی و بە هێواشی بجوڵێم و لێ دوور بکەومەوە. They had already killed 2 people. پێش وەختە 2 کەسیان کوشت بوو. Might I be next? تۆ بڵێ منەوەی تر بم. I ran and ran. ڕام کرد. Full of fear. هەموو لەشم ترێز بوو. How could I go back to the boats with these men after what they had done? چۆن بتوانیا بگەڕێمە بۆ لای بەلەمەکان لەگەڵم پیاوانەیە دوای ئەوەی کردبوویان. Would they kill me as soon as they saw me? هەرکە بینیمیان ئەم کوژن. It was a disaster. کارە سات بوو. I thought.
خیاڵی خۆمان بوو دەمە کارەسات. There was nothing left for me but death by one of the mutineers or by starvation. هیچ شتێکتر بۆ من نەمابوو جگە لە مەرگ. جایان لەلایەنێکی لە یاخیەکانەوە یان بەهۆی برسێتیەوە. But as I ran through the woods, بەڵام کاتێک بەناو درەختەکانە ڕامە کرد, a new fright made me stop suddenly. ترسێکی نوێ لە پڕوەستاندمی, and I stood still. منیش بەبێ جوڵە لەجێ خۆم وەستا بووم. My heart racing. دڵم پەلەپەل و کوتەکوتی بوو. The man of the island, پیاوی دوورگەکە. Something had jumped with a great speed behind a tree. شتێک بە خێراییەکی زۆرەوە لە پشت درەختێکە و بە باس خۆی هەڵدا. It could have been a bear. ڕەنگە ورچێک بوو بێت. Or a man یان مرۆڤێک. Or a monkey یان مەیمونێک. I couldn't tell. دڵنیا نەبووم نەمەزانی کامیانە. I was very frightened. زۆر ترسا بووم. I couldn't move. نەشمەتوانی بجوڵێم. Then I saw it again. دیسانەوە دووبارە بینیمەوە. Running on two legs. لەسەر دوو قاچە ڕۆی. It was dark and strange and bent over. تاریک بوو, شتێکی سیر بوو, نوشتا بووە. But I knew that it was a man. بەڵام زانیم کە ئەوە مرۆڤێک بوو. I had a pistol with me. دەمانچەیەکم پێ بوو لەگەڵ خۆم. And that now made me feel a little braver. ئێستاش ئەو وای لێ کردم تۆزێک هەست بە ئازایەتی زیاتر بکەم. I started to walk to where the man was. وردە بەرەو شوێنە چووم کە پیاوەکەی لێبوو. He had been hiding behind a tree. لە پشت درەختێکەوە خۆی شارد بووە. But as soon as I came closer, بەڵام هەر کە نزیکتر بوومەوە, he stepped out to meet me. چەند هەنگاوێک هاتە پێشەوە تاوەکو بمبینێ. Who are you? I asked. پرسیم, تۆ کەیت؟ بێنگەن, he answered. وەڵامی یایەوە, بێنگەنم. I am poor بێنگەنی داماوم. And I haven't spoken to anyone for 3 years. بۆ ماوەی 3 ساڵە قسەم لەگەڵ هیچ کەسێکا نەکردووە. I cried. هاوارم کرد. 3 years. 3 ساڵ. I could now see that he was a white man. ئێستا بینیم کە پیاوێکی سپی بوو. But that his skin had been burned by the sun. بەڵام پێستی خۆش سوزاند بووی. He was wearing bits of old seaman's clothing. پارچەی کۆنی جلوبەرگی دەریاوانەکانی لەبەرا بوو. And these bits were held together with sticks. ئەو پارچە بچووکە جلانەش بە تەڵاش و بە پارچەی درەخت و ئەو شتانە پێکەوە بەسرا بوون. Various buttons, چەندین قۆپچە و and bits of string. چەندین قۆپچەی جیاواز و دەزووی جیاوازی پێوە بوو. He had an old belt. قایشێکی کۆنی پێوە بوو. Around his waist. لە دەوری کەمەریە. waist واتە کەمەر. Which was the only thing that looked normal about him. ئەوەش تاکە شتی بوو کە ئاسایی دەرەکەوت بەلایەوە. کەسێک دەکرد لەو ئینسانای ئاسایی بێ. I was marooned 3 years ago. 3 ساڵ لەمەوە پێش لەم کەژوشێوە تەنیا کەوتم. مەبەستی ئەوەیە ئەم وشەیە کۆنە لە ئینگلیزی ئاگەڕێتەوە بە سەرەتای سەدەی 18. مەبەستی لەوەیە کاتێک کۆمەڵێک کەسیان لە کەژوشێوە لەو شاخ و داخە بەجێ هێشتووە, ئەم وشەیە بەلای جیمەوە نائاساییە بێت, بەڵام مانەکەی هێرەزانێت. I had heard the word. ئەو وشەیەم بیست بوو. And knew that it meant being left alone by your shipmates on a distant island with only a gun to help you survive. ئەڵێ موشەیەم بیست بوو. ئەشم زانی بەمانای ئەوە هات کە لەلایەن هاوڕێکانی سەر کەشتێکەکەتەوە بە تەنیا بەجێ بهێڵڕێیت لە دوورگەیەکی دوورە دەستا, تەنها چەکێک شتێنێ بۆ یارمەتیت با تاوەکو بمێنیتەوە. ئەیوت ئەم موشەیەم بیست بووم زانی کە بۆ مانایە هات. دواتە بە تەنیا لەسەر دوورگەیەک
هاوڕەکانی سەر کەشتێکت بەجێڵن بەجێتێڵنە دوورگەیەکی دوورەدەستا و تەنها چەکێک دێنێ بۆی خۆتی پێپارێزی. I've lived on goats, berries and fish since then. He continued. لە قسەکردن بەردەوام بووتی لەو کاتەوە بەهۆی بزن و بێری واتە تو تڕک و بەرومی ئەو جۆرە درەختانەی کە وەکو تووان هەروەها ماسی ژیاوم لەو کاتەوە بەهۆی ئەوانەوە ژیاوم. You haven't got a bit of cheese with you. هیچ پەنیری پێ نییە؟ Have you پێتە؟ I've been dreaming of cheese. زۆر دەمێکە خەو بە پەنیرەوە بینم. Provide that I get on board again. I said, وتم ئەگەر جارێکتر بچمەوە سەر کەشتیەکە you will have lots of cheese. ئەو یەک دنیا پەنیرە بۆ هێنم. He repeated. سەقەی دووبارە کردمەوە. On board? سەر کەشتی? What's your name? He asked. پرسی ناوت چییە؟ Jim. I told him. پێم وت Jim. Well, Jim. باشە Jim. I've thought about it on this lonely island. لەسەر ئەم دوورگە چۆڵە بیرم لێ کردوتەوە. And I'm a changed man. من مرۆڤێکی گۆڕاوم چیترەوەی جاران نیم. You won't see me drinking rum again. چیتر نامبینیتەوە جارێکتر شەرابی ڕەم بخۆمەوە. ئەو شەرابە تیژەیە کە پێشتر باسمان کرد کە دەریاوانەکانیان خوارد. Or well, یان باشە just a little for luck, of course. بێگومان ئەگەر تۆزێک بەختمە بیان لە کاتی بەخت و جار ئەگەر بخۆمەوە. And I am going to be good. بەنیازم ببمە مرۆڤێکی باش. And هەروەها he looked around him carefully. بەوریایەوە سەیری چوادۆری خۆی کردووتی I'm rich. من دەوڵەمەند. And I will tell you something. شتێکە پێڵێم. I'll give you some of it. هەنێکی تێمێ. Since you were the first man to find me. چکە تۆ یەکەم کەس بووی منە دۆزیەوە. But with that, بەڵام کە ئەمەی وت he suddenly looked frightened and held my hand hard. لەپڕا زۆر ترسا و دەرەکەوت و دەستی گرتم. It's not Flint's ship you are from, is it? He asked. پرسی. خۆ تۆ سەر بە کەشتێکی فلین نی. وایە؟ This gave me hope. ئەمە ئومێدی پێبەخشیم. Perhaps I had found someone who would help me. ڕەنگە کەسێکم دۆزی بێتەوە کە یارمەتیم بات. No, it's not Flint's ship. نا ئەمە کەشتێکی فلین نییە. Flint is dead. I replied. منیش لە وەڵامەوتم نا ئەمە کەشتێکی فلین نییە. فلین مردووە. But there are some of Flint's crew aboard. بەڵام هەنێک لە دەسەبتاقمەکەی فلین لەسەر کەشتێکن. Which is bad news for the rest of us. کە بۆ زۆر بمانەمە خەبرێکی ناخۆشە. Not a man with one leg, he said. وتی ئەو پیاوە نەڵێکە یا قاچی هەیە. I asked. پرسیم. Silver ئەڵێی. Yeah, بەڵێ. That was his name. ئەوە ناوەکەی بوو. If you were sent by him, ئەگەر تۆ لایەن ئەوە نێردراوی, then I am a dead man. ئەوە لێ بوومەتەوە مردوم حسابی مردوم بکە. He said quietly. ئەم قسەی بەدەنگێکی نزم کرد. I had decided what to do in a moment. لە چاوتروکانێکە لەمایەکی زۆر کورتا بڕیارم مابوو کە چی بکەم. I told him all about our voyage. باسی هەموو گەشتەکەمانم بۆ کرد. And the crisis we were now in. هەروەها ئەو کێشە و گیر و گرفت و قەیرانانەشی کە تیایە بوون. He listened carefully. زۆر بەوریایەوە گوێی کرد بوو. And then he said دواتر وتی You are a good lad. تۆ گەنجێکی زۆر باشی. Don't you worry. خەمە نەبێ. Bengen will help you. Bengen یارمەتی تایە. Now, do you think your squire would pay me well to help him? پێت وایە squire ئاغاکەت سەرۆکەکەت سەرپەرشتیارەکەتان پارەیەکی باش مەیاتێ ئەگەر هێیارمەتی بەم and take me back home on the ship. هەروەها لەسەر کەشتێکەشیان ئەمباتەوە بۆ ناو کەسوکار و ماڵ و ناڵی خۆم. The squire is a gentleman. Squire کەسێکی زۆر بەڕێزە. And anyway, بارحاڵ, if we don't have the others, ئەگەر ئێمە ئەوانی ترمان نەبێ, we will need you to help sail the ship home. ئەگەر ئەوانی ترمان لە کیس بچێن دامایتری تاقمەکە, پێویستمان بە تۆ بێ بۆی کەشتێکە لێ بخڕیتەوە تا ئاگەینەوە شوێنی خۆمان. I said. منم قسەیم کرد.
Well, he continued. لە قسەکردن بەردەوام بووتی. باشە, I'll tell you some of my story. هەنێک لە چیرۆکەمە بۆ گەڕمەوە. I were on Flint's ship when he went to bury the treasure. کاتێک من لە سەر کەشتەکەی فلینت بووم کاتێک چوو گەنجینەکە بشارێتەوە. He took 6 strong sailors with him. 6 دەریاوانی بێزگڵ خۆیان برد. But he came back alone. بەڵام بەتەنیا گەڕایەوە. He'd killed them all. هەمویانی کوشت بوو. Billy Bones was the ship's mate. Billy Bones یەکێک بوو لە هاوڕێکانی سەر کەشتێکە. And Long John looked after the supplies. Long John Silverish بە دوای چاودێری کەلوپەل و شمەکانیان کرد. Well, I was on a different ship 3 years ago. من 3 ساڵ لەمەوبەر لەسەر کەشتێکی تر بووم. When I saw this island again. کاتێک دووبارەم دوورگەیم بینیەوە. Boys! I said وتم. کوڕینە, let's stop با بوەستین و and get Flint's treasure. با گەنجینەکەی فلینت بۆ خۆمان دۆزینەوە. The captain wasn't happy. کاپتنەکە بەمە خۆشحاڵ نەبوو. But for 12 days بەڵام بۆ ماوەی 12 ڕۆژ we looked for it بۆی گەڕاین and found nothing. هیچمان نەدۆزیەوە. Every day they got angrier. هەموو ڕۆژێک تووڕەترە بوون و and then they said بەڵام دواتر وتیان here is a gun. ئەمە چەکێکە. A pickaxe and a spade. پاچوو خاکە نازێکیش. Find it yourself. خۆت بیدۆزەرەوە. Then they all went aboard. هەمویان چوونە سەر کەشتێکە و and left me here. لێرە بەجانێشتم. But I have been busy these 3 years. See? بەڵام بە درێژایی ئەم 3 ساڵە سەرقاڵ بوو. See? ئەیبینیت؟ And guess what? تۆ بڵێ چی؟ He winked at me. چاوێکی لێداگرتم. But how are we going to get back on board? بەڵام ئێمە چۆن بچینەوە سەر کەشتێکە؟ I asked پرسیم. He said وتی I have made a small boat. بەلەمێکی بچووکم دروست کردووە. I keep her under the white rock. لێرە لەژێر ئەو بەردەسپیا شاردومەتەوە. Just then ڕێک لەو کاتەیە there was the sudden loud crash of a cannon. لەو کاتەیە دەنگی زرمەی بەرزی لە پڕی تۆپتەقانن هات. I cried. هاوارم کرد. They have started to fight. دەستیان بە شەڕکردن کردووە. ئەمە ئیپسۆدی پێنجەم بوو. ئێستا ئەچینە سەر ئەو پرسیارانەی کە لە وزاریە ساڵانە سەبارەت بە ئەم ئیپسۆدە هاتووەتەوە. When Jim talked to Ben Gunn, he knew that this man had found the treasure because کاتێک جیم قسەی لەگەڵ بێنگەن کرد زانی کە ئەم پیاوە گەنجینەکەی دۆزیوەتەوە چونکە لەبەرچی. He was alone on the island. بەتەنیا لەسەر دوورگەکە بوو. B. He had the real copy of the map. کۆپی ڕاستەقینی نەخشەکەی پێبوو. C. He searched for 12 years. He searched for 12 days and found the treasure. بۆ ماوەی 12 ڕۆژ گەڕابوو گەنجینەکەی دۆزی بۆ. He said that he was rich and he would give him some of it. وەڵامی ڕاست خاڵی دی لەبەر ئەوەی وتی دەوڵەمەند بوو and هەنێک لەو شتەشی کە پێی کردووە ئەیا بە جیم. خاڵی دووەم. When Jim jumped out of the barrel, he بۆشایی seen him and when he dropped down into the bottom of the nearest boat, he thought بۆشایی هاتسین. کاتێک جیم بە باس خۆی لە بەرمیلەکە هەڵایە دەرەوە بۆشایی بینی بووی. چ کەسێکی بینی بوو کاتێکیش لە سەر کەشتێکە هاتووە خوارەوە بۆ بەشی خوارەوەی نزیکترین بەلەم پێی وابوو کە کەسێکی تر بینیوێتی. ئەی وەڵامی یەکەم هەردووکیان هیچ کەسێک نە هیچ کەسێک بینی بووی نە پێی وابوو هیچ کەسێک بینیوێتی. بی کەسێک بۆشاییەکەم پێی وابوو کە کەسێک بینیوێتی و بۆشایی دومیش پێی وابوو کەسە لۆنگ جۆن سیلڤەرە. خاڵی سێم پێی وابوو کەسێک هیچ کەس نەیبینیوە هیچ کەس نەیبینی بوو بەڵام لە خەیاڵی خۆی وایە زانی لۆنگ جۆن سیلڤەر بینیوێتی. هەموو کەس بینی بووی خاڵی دی بەڵام
لە خاڵی خۆیان پێی وا بکە هیچ کەسێک نەیبینیوە. وەڵامی ڕاست خاڵی ئەی هیچ کەسێک نەیبینی بوو خۆشی پێی وا بوو کە هیچ کەسێک نەیبینیوە. خاڵی سێم As soon as they arrived at the island, most of the crew lay around on deck grumbling together. And کاتێک گەیشتن دوورگەکە زۆربەی تاقمەکە لەسەر کەشتیەکە بڵاوبوونەوە هەر پتە بۆڵیان بوو لەگەڵ خۆیانە. Tom and Arrow were killed on the island. تۆم و سەر ئارۆ بەڕێزارۆ لەسەر دوورگەکە کوژران. They asked Dick to bring them some rum. داوایان لە دیکە کرد کە هەنێ چیان بۆ بێنێ هەرێ شەرابی ڕەم. The man of the island appeared suddenly. پیاوی دوورگەکە لە پڕ دەرکەوت. وەڵامی ڕاست خاڵی دی Orders were followed slowly and carelessly. فرمانەکان زۆر بێباکانە و بە خاوی دەرەکران. ئەمە هۆکاریەوە بووکە ئەندامانی تاقمەکە بۆڵە بۆڵیان بوو. خاڵی چوارەم When Jim hid himself in one of the boats کاتێک جیم خۆی یەکێک لەنێو بەلەمەکانە شاردەوە only بۆشای saw him تەنها کێ ئەوی بینی The cook چێژلێنەرەکە کە مستر لۆنگ جۆن سیلڤەرە مستر ئارۆ بەڕێزارۆ دکتۆر لیڤسی کاپتن سمۆڵێت The cook لۆنگ جۆن سیلڤەر پرسیاری پێنجەم When Jim dropped down secretly into the little boat کاتێک جیم هاتە خوارەوە بەنهێنی بۆ ناو بەلەمە بچووکەکە He thought no one had seen him but پێی وا بوو کە هیچ کەسێک نەیبینیوە جگە لە کێ Long John Silver and Israel Hands did. Long John Silver و Israel Hands. B. Long John Silver ئەوی بینیوە. C. نەیتوانی بگاتە بەلەمەکە و بەرکەوتە خوارەوە مرد. D. He found nothing there. هیچ شتێکی لە دوێنە دۆزیەوە و بەدەستی خاڵی گەڕایەوە. وەڵامی ڕاست Long John Silver ئەوی بینی بوو. خاڵی شەشەم Jim felt sorry when he went with the two boats since. Jim پەشیمان بوو کاتێک لەگەڵ دوو کەشتەکەیان ڕۆشت بوو. بۆچی؟ لەبەرچی؟ A. He remembered home and the inn. بیری یانەکە و ماڵی خۆیان و یانەکەیە کرد. B. Long John Silver had seen him. Long John Silver ئەوی بینی بوو. C. He wished to be a parrot and called Captain Flint. حەزیە کرد تووتیەک بێت بە ناوی کاپتن فلیت. خاڵی دی هەمویان ڕاست. وەڵامی ڕاست خاڵی بی. لەبەرچی لەبەرەوەی لۆنگ جۆن سیلڤەر بینی بووی. خاڵی حەوتەم Silver killed Tom with a knife because Silver تۆمی کوشت بە چەقۆیەک لەبەرچی. Tom knew Silver's plan. Tom نەخشەکەی سیلڤەر ێزانی. B. Tom refused to join the pirates. Tom ڕەتی کردەوە بچێتە ڕێزی چەتەکانەوە. C. Tom knew the place of the treasure. Tom شوێنی گەنجینەکە ێزانی. D. Tom had the map of the treasure. D. Tom نەخشەی گەنجینەکەی پێبوو. وەڵامی ڕاست خاڵی B. Tom ڕەتی کردەوە بچێتە ناو ڕێزی چەتەکانەوە. خاڵی هەشتەم سیلڤەر بۆشایی تۆم. سیلڤەر چی لە تۆم کرد؟ چونکە ئەو سیلڤەر خەڵاتی تۆمی کرد چونکە ڕازی بوو بچێتە ناو گروپەکەی سیلڤەرەوە. بی پاڵپشتی کرد چونکە سیلڤەر هەرچێکی داوا لێ بکردایە کرد. کوشتی خاڵی سی کوشتی چونکە ڕەتی کردەوە بچێتە ناو گروپەکەی سیلڤەرەوە. خاڵی دی ئەیوبی ڕاستە. وەڵامی ڕاست خاڵی سی کوشتی لەبەرەوەی نەچووە ناو گروپەکەیانەوە. خاڵی نوێم The first honest sailor who was killed in the island was. یەکەم دەریاوانی ڕازوە کە کوژرا لە دوورگەکە بریتی بوو لە بۆشایی. And the first pirate who died in the story when it started by Bill's arrival to Admiral Benbow was. یەکەم چەتەی دەریاش کە لە چیرۆکەکەیە کوژرا کاتێک بەگەشتنی بیلی بۆنز
بۆ ئادمیرال بۆ دەستی پێکرد کێ بوو؟ یەکەم دەریاوانی ڕاستەقینە کێ بوو؟ یەکەم چەتەشکە کوژرا لە چیرۆکەکەیە کە بەگەشتنی پیلی بۆنز بۆ ئەدمیرال بۆ دەستی پێکرەوەیان کێ بوو؟ یەکەم تۆم the blind man. یەکەم پیا دەریاوانی ڕازگۆ تۆم بوو، یەکەم چەتەش پیاوە نابیناکە بوو. B. تۆم ڕێدڕۆت بوو، ئەوەی تریان کاپتن سمۆڵێت بوو. C. بەڕێز ئارۆ بوو، پیاوە خراپەکەش چەتەکەش پیو بوو. D. مسەر ئالان بوو، پیاو چاکەکە دەریاوانە چاکەکە، ئەوەی تریشیان کاپتن بیڵ بوو. وەڵامی ڕاست بریتێ لە خاڵی دی کە یەکەم کەس دەریاوانی ڕازگۆ کە مرد ئالان بوو، مسەر ئالان، ئەوەی تریشیان کاپتن بیڵ بوو. خاڵی دێم وەڵامی ڕاست هەڵبژێرە. A. Jim thought that being killed by pirates was a disaster. Jim پێی وا بوو کە کوشتنی لەلایەن چەتەقانی دەریاوە کارەسات بوو. B. There were 2 books and a roll of paper inside the packet covered in cloth. 2 کتێب بوو. پارچە کاغەزێک لە نێو ئەو پاکەتەیە هەبوو کە بە جلوبەرگ کە بە قوماش داپۆشرا بوو. C. When Flint was the captain, کاتێک فلینت کاپتن بوو، Israel Hands was the coxswain. Israel Hands کە شتێکی لێخوڕی. خاڵی دی. The doctor had to find a ship and a crew in Bristol. دکتۆر ئەبوو کەشتێک و تاقمێکی لێخوڕینی کەشتی لە بریستڵ بدۆزێتەوە. وەڵامی ڕاست خاڵی ئەی جیم پێی وا بوو کوشتنی لەلایەن چەتەقانی دەریاوە کارەسات بوو. 11. Ben told Jim that he hadn't spoken to anyone. Ben بە جیمی وت کە قسەی لەگەڵ هیچ کەسێکا نەکردووە. خاڵی ئەی since he was working with Captain Flint. لەو کاتەوەی کە قسەی لەگەڵ کاپتن فلینتە کرد. B. for 12 days بۆ ماوەی 12 ڕۆژ. C. for 2 weeks بۆ ماوەی 2 هەفتە. D. وەڵامی ڕاست for 3 years بۆ ماوەی 3 ساڵ. خاڵی 12. Ben told Jim that he hadn't spoken to anyone for 3 years because Ben بە جیمی وت کە قسەی لەگەڵ هیچ کەسێکا نەکردو بۆ ماوەی 3 ساڵ چونکە A. Jim was only a boy. Jim تەنها کوڕێکی تازە پێگەشتوو بوو مناڵ. B. He was marooned since then. لەو کاتەوە لە دوورگەکە بەتەنیا بەجێهێڵرا بوو. C. He was one of the crew that the squire employed. یەکێک بوو لە ئەو ئەندامانەی سەر کەشتێقە کە سکوایە خست بووە سەرکار. D. He wanted Jim to bring him fish and berries. ئەیویست جیم ماسی و بەربوومی درەختەکانی بۆ بێنێ. وەڵامی ڕاست B. He was marooned since then. لەو کاتەوە بەتەنیا لەسەر دوورگەکە بەجێهێڵرا بوو. خاڵی 13. When Ben first saw Jim, کاتێک Ben بۆ یەکەم جار جیمی بینی, he was frightened that ترسا لەوەی کە A. Jim had been sent by Squire to kill him. Jim لەلایەن سکوایەوە نێردراوە تاوەکو بیکوژێت. B. Flint's ship had returned. کەشتێقی فلینت گەڕابێتەوە. C. The treasure had been taken. گەنجینەکە برابێت. D. Jim had found the treasure. Jim گەنجینەکەی دۆزی بێتەوە. وەڵامی ڕاست خاڵی بیە لەوە ترسا کە کەشتێقی فلینت گەڕابێتەوە. خاڵی 14. While Ben was staying on the island for 3 years. لە کاتێکا Ben بۆ ماوەی 3 ساڵ لەسەر دوورگەکە مابووە, he didn't know about the death of Flint. نەیزانی بوو کە فلینت مردووە. B. Found the treasure map. نەخشەی گەنجینەکەی دۆزی بۆوە. C. Decided to kill Alan. ڕیاوەریە بوو ئالان بکوژێ. D. Build a stockade. سەنگەرێکی دروست کرد بوو. وەڵامی ڕاست خاڵی A. Didn't know about the death of Flint. هیچ ئاگای لە مردنی فلینت نەبوو. خاڵی 15. Captain Flint had buried the treasure with the help of Captain Flint بە یارمەتی کێ گەنجینەکەی شاردبەوە. A. 5 men. A. 5 پیاو. B. 6 strong men. 6 پیاوی بەهێز. C. His first mate and Black Dog. یەکەم هاوڕێی و Black Dog. خاڵی D. Ben و Silver. وەڵامی ڕاست
خاڵی بی بە یارمەتی شەشپیاوی بەهێز. پرسیاری 16 و کۆتایی when Flint was the captain کاتێک فلینت کاپتن بوو the one-legged man was پیاوەیە قاچەقە چی بوو looking after supplies چاودێری کلوپەلەکانیە کرد B shipmate کەسێکی سەر کەشتێکە بوو C کەشتێکی لێیە خوڕی D gunner چەکی پێ بوو A looking after supplies ئاگای لە کلوپەلەکانە بوو. ئەمە کۆتایی ئیپسۆدی پێنجەم بوو هیوادارم سووتان لێ بینی بێت پشت بەخوا لە ئیپسۆدی شەشەم و خزمەتان بە هیوای سوود کاتێکی خۆش.